هەڵبژاردی فەڕەنسا ئەمەندەکاریەکە بۆ ڕووبەڕبوونەوەی بەرامبەر هەڵبژاردی پیرۆ. وەگەزانین کاتێک فەڕەنسا لە پاریزەوە بڕێکەوت بۆ رووسیا سرجم چاوەکان بۆ چونیان وا بوو کە فەڕەنسا پاڵێوراوی سەرەکیە، بەڵام لە دوای ئەو یاری بەرامبەر ئوسترالیا ئەنجامیە سەرباری ئەو بردنەوەیە، ئێستا چاودێران بۆ چونیان وایە ئەگەر لەسەر ئەم ماستە بێ پاڵێوراوی سەرەکی نییە بۆ بەدەستهێنانی نازناوەکە. کورسات نیوز لە نزیکەوە ئامادەی دوایین یەکەی مەشغوڵ ڕاهێنانەکانی هەڵبژاردەی فەڕەنسا بوو.